سروشتی جوانی هێندەی من نابینن ئای کە جوانە ئەو بەردووزی خانەی نەخشی خوانە فەرش و ڕۆخی چەمی نەخشاندووە جوانترە لەو یاقوتەی بێباکانە دڵی خوێ پێداوی داگیر کردووە جوانترە لەو یاقوتەی بێباکانە دڵی خوا پێداوی داگیر کردووە ئاخۆ دڵی چەند کەسی شکاندووە من لە جیاتی ئەو بەردەڕەخانە مەستم بەو ماچە تەڕ و بڕانە ماچی دەم نادەم لە دەمی ماسیانە وەلێ مەخابن خەوشی زەمانە لە ڕوویان دەبڕێت چی ئارایشی جوانە تاڤگەی بە خوڕیش نایان شواتەوە بۆیە لە شەرمان کاروانیم چەمە جێ دێڵێ سنووری چی جێژوانە بە هیوای دیداری بەهارانە لەوە جوانترە و بەردەڕەخانە لە باوەشی نەرمی ئاودا خەوتونە خۆزگە بە سەفەری لم ناخوازن کە بۆ دەریا لەگەڵاو دەستبازن هێندە بە نەرمی خۆیان دەنازن لە کارێزی سازگاردا بێدەنگن و ئاوێزانی ئەستێرە و مانگن چوونی دی چاوەڕێی شەوی چواردەن دێنە ناو کانی مانگ و ئەستێران کاک و سەما بکەن تا شەوقی بەیان یاساگێتیە نەک عاشقی سەرگەردان چل خولەک درەنگتر هەر شەوێ لە شەوان ئاکۆ شارۆشی